ئێستا من 2000 مەسەلەن 2017 مێ، 18 مێ، 19 مێ، ئەوە ڕقم ناگرێ، بەس لە 2023 بەرەو سەرێ ڕقم دەکرێ. دەڕۆم ڕاست دەرێ ڕقم ناکەم. 2017، 18، 19 ڕقم ناگرێ. لۆ ئەدێ ماتۆڕی چلێکم فڕێ دەین، بشتێنی چلێکەین بە زەرەر بدەین. هەمووی هەدەرێ، هەمووی ئەو دەرکە دەرێ ماتۆر هەموو نوعش دەگرتەوە. لە دنیاش دوا بۆ ڕقم 400 هەزار ماتۆرش کابرا سارە دەچی ڕقم دەکا 300، 350 هەزار دەچی. حقی 100 هەزار، 50 هەزار یە لۆم ڕقم کە بە وەرەقە چش دەکەم کاکە، بابێ لۆم ڕقم کە. ئێستا لەگەر تو دێ مۆتە ماتۆری من نییە، بابێ کاکەم وەرەقەش نە، بابێ لۆم ڕقم کە. یعنی ئێستا منەوە چار بستنە ئەو ماتۆرەکەم، یعنی 12، 13 وەرەقە دەچی. هێشتووە لە چی بووە؟ داواکاریتان چییە؟ وەڵا داواکاریمان لۆمان چاکەن، عەلمان لۆ بکەن. عەل هەموو شتێک دەبی عەلی هەبی، دەبی عەلەکمان لۆ بدین.